سلاو بینرانی عزیز و خوشویستی تلویزیونی کاملا. ام کاتو گش کاتی که جیان تن پر بله شادی و کامرانی. عزیزان لالقه که تر لبرنامه دیدار و راوه و لخزمتن دین با پیشکش کرنی برگه و بابتکانی ام برنامه. لبرنامه ام رومانده بابتک تن پیشکش دکین لجر نوی صادق هدایت و کافکا که للان حوره سعید امانی و کراو بکردی. هیوا در این تاکو تای حوره و بینر من بن. فرمون با بیست نیو بینینی. صادق هدایت و کافکا لنوسینی علی امینی نجفی نوسری ایرانی صادق هدایت لسال 1281 تا 1330 هوگریه کی تایبتی سبارت با نوسراوکانی نوسری چک فرانس کافکا لسال 1883 تا 1928 هبوا چندانا لداستان کرتکانی اوی کرده فارسی ام هوگریه با تیپربونی زمان گیشت آسته که لسالکانی کتایی تمنی هدایت ده کیتر حوله کی ادبی او توی لنه دمیندرا رنگ دانه و جگاوشونه کی تایبتی بده سنابو حول دراوه لم نسراوه دا ناوروکو هندگ للانکانی ام پیوندیا معنویا نشان بدرد داستانی مسخ درشترین کرته داستانی فرانسیس کافکیا و یکی کشه لو نسراوانی که باسو و جدلی کی زوری بشونه و بوا ام برهمه لکاتی بچاب گشنو لسالی 1915 و تاب امرو جی باسو لیکوالینوی کی به اجمار بوا و لگلگ روانگی جیوازو جوراو جوراو حلسنگندراو تفسیرو تعبیر کراو هوی ام جدلو باسو خواست برینو به کتایش پیوسته لفظای ناعشناو پرکیشو آلوزی داستان و پکحاتی وستانی او دابدوزینو که لبستین روداوی کی رمزاوی و ناراستقینه دا داستان کی واقع گرانه من بروید دکات که سر رای اوی خوانی زمینه کی خیالاوی افسانوار بلام به تندی خوینر ده خاطجر کردانوی خویوا کرتی داستانکا بمشیویا پیاوی کیلاو بنوی گرگور زامسا بانیک لآخرو اخری ورزی پایزا لخوی کی آلوزو ناخوش راده پرهو خوی لقواری گیانداری کی غول پیکرو لشکلی قلونچه کی گلگ ناقولاو ناشیرین داده بینه او مأموری بونگای کی بازرگانیا زربه جیانی لسفر ده بسر ده بات بلام شوکی که امرو داوه سیرو سمره رو عداد او برای کود خوی لجوبانکی خوی دا لمالی بابی داده بینه که خوتوه. دیاره اندامانی ابن مالکان که بریتین لباب دایکو خوشکی لبرانبر امرو داوه سیرو سرسوره نرده نگرانی و ترسو وحشتی که بی او پرده انگرده کریه. درجه داستانکه او من پیداله که گرگور کمترین هوگری سبارت با ایشا کسل بارو مندو کرکی که ناچار بو لپناوی دا بردوام ل سیر و سفر دابه نماوه. او وگ سرکیترین نان آوری بنمالا چاوی لدکره و با عشقرائی للم بنمالکه و به بزیانه دشوسه توا. بر لگشتیان بابی به جگه ارکو وزیفه سرکی خوی واتا دست بکربون و دابین کرنی به جوی بنمالا سرگرمی خوشگزرانی و تن پروریه. ام پیوندیا دوی آلو گول بسر دا حتنی گرگور و بونی با قلونچا آوجوده به توا. او لدست ایشا کسل بارکی رزگارده بد و لبری او بنمالا دکونا حولو کوشش کردن و امجارا خوی ابتا توزلو سرباری بنمالا. بنمالا هیوادار هرچی زوتر لم نخوشی چاگ بتوا و جاری کتر ارککانی و استو بگرتوا. بلام گرگور و دیارا لحلو مرجی جیانی نوی رازیا. او هرچند چوتا قواری قالونچه کوا و هر بمبویوا لجورکی نایت دروا و خوی زندانی کردوا بلام تا چند منگیک بیرو حسو روحاتی مروفانی خوی هروا پرستوه. زینی انسانی او بشیوی رابردو لکاره ده. بلام ناتوانه ایتر لگل دورو بری ده پیوندی زینی بگرد. سروشتیه که گرگور ببونه قالونچا دستی لکار کشاوته و ایتر توانایی دابین کرنی بجوی نمالی نیا. بنمالش بو قرب بکرنوی ام زیانی که بهوی ام آلو گورا جنسی و روبروی بوته و هندگ روشوینده گرده بر. بر لحرشتگ باو دست باوک دست بکرده به تو دست صلات و سروکاتی بنمالا ده گرته و دست. لمش واوتر بنمالا باو دست هنانی دست کوتی زیاتر یک یک لجورکانی مالکشی بس سه کس بکریه داد. گرگور هدی هدی وک شتیکی زیادی مزاحیم لیده که بنمالا روش لگر روش آوات خوازی رزگاربون لچنگیتی. گرگور سرانجام لکوتای منگی مارس دادم رد. بنمالا به حس بشادمانی و براسانی و پیشوازی لفوتی دکت. مسخ لا ایرانده
داستانی مسخ نزدیک به 50 سال لو پیش و تا سال 1322 تا 1934 دلان صادق هدایت وکر لو سرد مجده نوسره که نسره بو کرای فرسی چندین جار چپ کرای و ناوبانگی که زوری پیدا کرد که بشه که زیادری ام به ناوبانگش لولانه و یکا ورگیرکی صادق هدایتا تنانت کم نبون او کسانی پیانوابو امش یک اگلا بر همکانی هدایتا همتو دهنانی امنو سره مزنه چند سال دواتریش و تا سال 1948-1327 به نوسینی پیشکه یکی درو دریش لجرنوی پیامی کافکا با داستانی که دیکه کافکا به نوی گروپی محکومین لورگیرانی حسن قائمان خوینرانی ایران لگل کارو هنری نوسری نوگرای چک دا اشنا کرد که بش به حالی خوی جگه ریزو پیزانینی زوره پیوسته اوش بزانی که ورگیرانی داستانی مز زمانیک لیکم گواری سخن به چاپ گشت که فرانس کافکا هشتا نوسری کی به ناو ناو بانگ بو اثر زورو زواندکی که گشتی به زمانی آلمانی بو نک هر به هیچ زمانی کی آسیایی تنانت کمتر به زمان اروپایی کانیش ورگردرا بو بلام ورگیرانی هندگ نابه وقتی صادق هدایت بداخوا لادانو کمکوری کی زوری که کوتو و تاستاش پیوستی ورگیرانی کی دقیق ترو باشتری مسخ به حالی خوی باقیه بر له هشتگ دبی بلم که به نظر نگات واجه مسخ ورگیرانی کی درستی سردیری ام داستانه بید سردیری داستانه که کافکا آلوگور به زمانی گشتی به هیچ ارزش گذاری کی باش یان خراب بلام مسخ معنی که دیکی هیا ام واجه لفرهنگی معینده وک آواجو کرنوی روالتیگ با روالتیگی دزیوتر هاتوا به شوی که رونتر مبس لمسخ گرانیشتیگ با باریکی خرابتر به بایختر لچشنی خویتی لحالک دا لیره مبست گرانو بونیشتیگ بشکی دیکه یا. لگل اوجده فعلی لگدراوی مسخبون حلگری باری منفیه. کوایا نتوانه پراوپر ورگیرانی سردری داستانکی کافکا بید. شیاوی اماجه لدریجه ده و بچشنکی رونتر دبینین کواتای سردری کتبکا لحولین رستی داستانکتا دوپادوتاوا هدایت امجاره بون بیوک ورگیرانی مسخ بکرهناوا که درستره. لگل امرون کرنویج ده سردری مصر لناو خوینری کتبی ایرانی دا و ها ناو بانگی که بده سناو که باشترا بو خوب واردن لاغری هر سر لشوانیک ام داستانی کافکا هر والجر سردری مصر دا بخوینری تاو حالا گلی که زورو برچاویش کوتو تا ورگیرانی داستانک شوکا اماجه کردن بگشتیان خوی کتبی که جداغانی گرکا لیره دا بو خوب واردن لدریجه داداری و بو رون کرنوی چند بابتی که گرینگ تنیا اماجه بسرتاو کتایی داستانک اکن ورگیرانه فارسی که بمرسته دست پیدا کرد. روزی که بیانی هر که گرگوار سامسا لخوا آلوزکی راپری لنیو جگابانه که دا ببوا قالونچه که به توامانه و سیرو سمره. لمرسته دا جیاواز لورگیرانی نادقیقی لفظی نکته که زریف و گرینگیشی لدست شو. ورگیرانی بشی دومی در برینه که بمچشنه یا. سامسا تیگشت یعنی زانی که لجیبانه که دا و تا قالونچه که غلپی کر. لا کورتا جیاوازی که نیوان او دو در برینه دا نکتو بابتی که زور گرینگ شردره و تاو راستکی کافکا حلگری برداشتی که زینی یان دولانه و امروالتا اعتباری یان سوبژکتیویش براستی که حوالی و قطعی لا ورگران فارسی که دا بتواوی لبین چوا کرداری بکرهاتوا لمرستی دا لسالانک لمبرو تا استاش بواری یکیگ لا جدل گریکان لا لکتانوی داستانکی کافکا دا بوا گلگ لمفسیرانش بر همکانی کافکا یان لروانگی روان ناسی و لگ داوتو. راست با پالپشتی ام یکم رستا شونوار دان رو زریفه دانستانکه یکا گرانی پالوانکی مسخ بروداوی که اینی یان لدروا و روالتی نازانن بلکو دگرن نو با آلوزی روانی و دولتبونی درونی کسایتی دانستانک. ببینی که ساده تر گرگور زمسا آلوگوری جستهی بسردانه اتوا پیوه ام بلا مزنی بسرده هاتو و با تا قلونچه اکی ناقولاو دزیو. لراستی دا او که لپیشه اکی لراده بدر هیلاگ وو لی بزاره بدوی آلوگور اکی روحی دا ویان افسردگی اکی تون دا خول کار کردن دبویره. رو دکاتا تنبالی و بیکاری و دشتا کنجی مالی تنیایی و. لروانگی او و رنگ کسانی تریش و بنوینه که بو بیتا جانور اکی زبلاح و مزاحم و بیکلک. سرکرده ام توجرانه فریدریش باینزا که لیکی گلا سخرانیا گرینگکانی در جخت دکاتا سر اوی که بونی گرگور بقالونچا تنیا روالت یان در کوتی دروی روداوی که گرینگ تره. آلوگوری راستقینه لپیشتر ده
و برلا دستپیکرنی داستانکه لجیانی آلوزو شواوی گرگرده روی داو. پالوان لحمان رسی یکمی نوجو بانکی دا تیدگاد که برلما با تقالون چیکی غلاسای دزیو. جگه هیچ شکو گمان اگنیه که امرو داو تنیا لزینی نخوشی گرگرده حتو تپش. پیویسته لسر تاپی رستکه ورتر بینوا. لرده نوتراوه که او مثلا روژگ بیانی با تقالون چه یعن مثلا گرابو. بلکو برونی دله او تیگیشت که با تقالون چه. خاله کی که باینر آماده بود کات راست او لاربونه که لورگران فارسی که دا روی داوه و بیردین تو که خودی هدایتیش 5 سال دواتر وکاتی نوسینی پیامی کافکا و اتایی که درستری لرسته آماده پیکراو بدست وده دنوسه روشک بیانی گرگور سامسا هر که لخوا آلوزکی راچنی دیتی لرختو خوابکی دا با تقالون چیکی زبلاحی دزوی ترسنر با اسانی دکره هست باوب کین که او بتی پربونی 5 سال بسر ورگرانکی دا گیشتوا شناختی که قولو هملانتر لداستانکی کافکا. توی جرانی که کلانگری ایده آلوگوری درونی پالوانی داستانکن لدریجه بلگو دلیلکانی خوینده آماجه به نامه که فرانش کافکا دکن که 25 اکتبری 1915 با بلاوکروی داستانی مسخی نوسیوا و با توجینوی امبر همش خوانی گرینگی که کلیدیا. کافکا حوالی پیگیشت بو که شیوکاریک به نویش تارکه دیوه به سفرشی بلاو کرده و بروی جلدی کتبکه لشکلی قالونچه کلگورده گره کافکا بپل نامه که با ناشرک نوسی و به پیداگری و دعوی لیکر که به شیوه کارکهی بله ام ایده ولابنه لنامه که داده نوسی من بجدی توشی مترسی بوم و وتم نکه تارکه براستی بیوه شکلی جانور ایگ لسر برگه کب کشه تو ام کاره نکن تناند تمناده کم قد ام کاره نکن. حالبات من مبستم اوانیا بر بسر بخوی کردوی ایو بگرم و بر تسکیب کموا. بلام لم روو کس روشتی من داستانکه لو باشتر دناسم داواتان لدکم. دانانی شکلی جانور وشتیوا بکلی بین اولاو. تناند لدوری شو نابه پیشان بدرید. کافکا توانی قناعت بناشر بینیو ایدکی بین تلاو. سرانجام ترحی که کخرای سر برگی کتبکا لاوی که آلوز نیشانده دا که پشتی کربوا درگای کی نیوکراوه. باینر لدرجه قصکانی لو سخرانیه دا بدلیل و بلگوه داری خست که ام لاوش ناکره کسی که جیه لخودی گرگور زمسا بید که هر وقت لترحکه دا ایبینین بوتا قالون چه که دزیوه و زبله. سرچاوی ام حالا عشقرهش هیچ تیگ نیه جیه لوی که سرچاوی ورگرانکی صادق داد بو کرن فارسی داستانی مسخ ورگرانکی ناکاملو نادقیقی فرانسوی بوا. بخوین نوی دقی ورگردراو فرانسوی که تیدگین که هدایت زور به امانت داری و کردویت فارسی. پیگرتن و براورد کردنی بشی کتایی داستانکش دکره لروانگه که دیکه و جی سرنجو رون کرو بید. سرطا با ورگردراو فارسی ام صحنه گرینگه کتایی بخوینی نوا. دوی بیکوا لبیناکا چوی ندارو و چندین منگیش بو و ها رو داوکیان بو پیشنات بو با روشتن با دوروبری شاری قطاری کن گرت. لنه واگونکه دا جیالوان مسافره که دیکه ندبیند را. گرمه اکی لینجی اوی دا گرپو. با آسودهی لسر پشتیکان پالینده و سبارد با فرصدگلی که گوی شیطان کر هندش خراب نبون قصو باسیان کرد. مسئله گرینگ او بو که هر سیکیان کارگلی که حقیقتن شیاوی سرینجیان دستگوت بو که به تایبتی لداهاتو دا گلیک هیوا بخش بوا. دانتوانی هلو مرجی استای خویان در رگای بکری گرتنی اپارتمانی که هرزانتر و بچوکتر و بلان بکر هاتو تر که لشوینی که باشتر دا قراری گرفته قربو بکنو. اما اپارتمانی استایان گرگور حالی بجار بو. خانمو آقای سامسا لدیتنی کچکان که جار لگل جار با گرمو گرتر قصیده کر تقریبا بیک و تیگیشتن که
لگل اویدا که کرمی آرایشی رنگی کل مکانی تران بو لمانگا کانی آخر دا کراوت رو استاکچیکی دلرفینا که اندامی که ریکوتوی هیا کاته هندگ شادمانکان دامرکایوا تقریبا بی اوی بزانن چاوی کان لیکتری کرد لمانای که رونو عشقره هبو هر دوکان بو قناعتا گیش بون که کاتی وحاتو لبیری حوصله که حوشانی خوی دابن بوی و کاتی گیشن مقصد کچا بر لوان هستا تا باوشک بداتو بخو کشانوه یک مندوی جسته شلکی درکت پیانوابو لعاکاری کچکان دا آوات نوی که اوان دسلمندری و هندری مبستا خیرکانه او پاراگرافی سروا بو پری کلگ ورگرتن لواجو دربرینو عباراتی ورگران دبه بمشیوی خواروا ترجمه بکره دواتر هر سیگ به کوا لمال چونه دروا و امش کاریگ بو که لچندین منگ لو پیشوا برایوان نبر بو بقتاریگ لشار چونه دروا تاوی کی گرم دیده لو واگونی اوانی تدا بو لکاتیگ دا با آسودهی پالیان بپشتیکانو دا بو سبارت بداهاتویان ادوان که بباشی سرنجیان دا تیگیشتن که به هیچ جوری خراب نه تبرزین چون هر سیکیان لعاست حلو مرجی که نوی چون یک دیگ دا قرار انگر بو که زور گنجاو هیوا بخش بو بلام هشتا سبارت بو شتیکیان لیکتر نپرسی بو مال گورینیش با آسانی دیتوانی خیرائی بدا تباشتر بونی حلو مرجی که استا اوان مبستیان بو مالک دستخن لم مالی استان که گرگور حلی بشار بو بچوکترو هرزانتر بید لشوینه که باشتر قراری گر پیو لحلو مرجی که گنجاو تریش بهرمن بید خانمو آقای سامسا لکاتی و تویش دا بدیتنی کچه بکیفکان تقریبا هاو کات تیگیشتن که او لم آخریانه دا ویرای او دجواریانی که رنگیان برویانش بو با تکچه که لبردلان بیدنگ بو و بچاو کردنی که نا انقصانه یک تریان تیگان که کاتی اویا حوصله که حوشانی خوی باب دوستنو هر علی لراستای سلماندنی آوات خیرو مبستنوی که اوان ده کاتی دگنه مقصد کچا برلوان حل دستیو اندام سلکه که راده وشینه بپیگرتنی او دو دقی سروا دکره به حسانی بابگی که ورگرانه که هدایت ندقیقو نرسا لحمن حال ده با وردبونوی زیاده لدقه فارسیه که تارادیک پی بسترچاوی نرسایی که ورگرانی مسخبین دزانین که صادق هدایت داستانکی لفرانسایی و کردو و بفارسی و تل زمانه که و که خوی بسریده زال بو شتیکی که لم رو داده زانین اوی که دقیقی که او لبردستی دابوا ورگرانی که درست نبوا مسخ لیکمین داستانکانی کافکا بو که رنگ سبارد بدرون مای جوانو به حوتاو زمانه ساکارکی لسالی 1928 للان الکساندرو ایلاتوا کرای فرانسوی و حتی بازاروا کتبکه پیشوازی که برچاوی لیکرا چون هشتا هیچ کس آگاداری حالا به اجمارکانی نبو دوای شاری دومی جهانی که برهمکانی کافکا زیاتر للان نسرانی اگزیستانیستالیستوا لفرانسا رواجی پدرا بتوندی رخنه لورگیرانه گیرا که بزمانی فرانسوی لا برهمکانی کافکا کرابون و باسی سرلنوی ورگیرانیان حتا راوا بلام پیگرتنی دو دقه که دری دخات که گرفت تنیا لورگیرانه فرانسوی که دا نبوا بلکو گرفتی که دیکشی پیو زیاد بوا بونمونه رونو عشقره که عبارتو بیانی کرمی آرایش که رنگی لرخصاری بریبو در برینه که بیربتا رنگه که امحالایش حل سرچاوی آلمانیه که و سری حل دابه لبر اوی لچاپی دومی مسخ دا که دگره تو با سالی 1918 ببی چاو دیری کافکا بلاو کرایوا و بو بهوی نارضایتیش گلیک حلی تکوت بو لوانه شونگ للاپره کتایی داستانک داواتا هر لم پاراگرافی امقصی لسردکین به جگه واجه پلاجی بواتای رنجومینت واجه پفلاجی بواتای داو درمانی آرائش هاتوا بمشیوه تیده گین که ورگیرانه فرانسویه کش لروی ام چاپا حل برانه کراوه کراوه کوایه دتوانین بواب گین که صادق هدایت بدبختانه ورگیرانه کی نادرستی لکتبه کی عیب دار لیختر دا بوا Yeah.
باتا ماتا خوينة شيرينة بوينة كندا خوينة شيرينة بوينة كندا سبارت بتو تغنين بندا قولي زرد سوري سلمان بجيبانا بلينت نيا لغي جهانا آوي کردستان سرچاوه کوسدا خاکی بنم او بینه گوهرا خاکی بنم او بینه گوهرا شارع لسل بالا برزانا بتفنگ برناو بانا چولکم بتفنگ برناو بانا چولکم ام شارع لسل نرمونولکم گولی زرد سور اسم من بگی بانا بوینت نیا لنوی جهانا آوی کردستان سرچاوه کوسدا خاکی بانم او بینه گوهرا خاکی بانم او بینه گوهرا شهر بات ماتا خینت شیرینا ببین کندا خینت شیرینا ببین کندا سبارت بتو دلنیر بندا گولی زرد سور سلمان بگیبانا ببینت نیا لرون جهانا آوی کردستان سرچاوه کوسدا خاکی بنم او بینه گوهرا خاکی بنم او بینه گوهرا ورگرانی کافکا لفرانسه ده صادق داد لسرودمی بر لگلاویجی 1330 لرگای بلاو کراوکانی فرانسه و فرانس کافکای ناسی بتوندی هوگری بو لکوتایی دوره تکوشانی ادبی خویده که بر همه کی او توی اخلقاند چند داستانی کافکای کرده فارسی و پیشکی کی درودریجیشی با یک اگل داستانکانی نوسی که با چونکانی سبارت به کافکای تدا رنگی داوتو وطمان که با حوالین جال سال 1938 برهمه کی کافکا کرایه فرانسوی. دواتر لده 1930 ده زوربه داستانکانی ورگردران سرزمانی فرانسوی و پرشو بلاو لملالولا بچاب گیشتن.
سورالیستەکان کە لەو دەورانەدا نوێنەری مۆدێرنیزم بوون و دەستیان بەسەر کەش و هەوای ئەدەبیدا دەڕۆیشت، دۆزینەوەی کافکا لە ڕادەبەدەر شادمانیکردن و پەرەپێدان و بڵاوکردنەوەی بۆ چوون و بەرهەمەکانی ئەویان وەک ئەرکێکی سەرەکی خستە دەستوری کاری خۆیانەوە. ئەوان بە توندی شیفتەی کەش و هەوای نائاسایی و بێسنوور خەیاڵ و دنیای کابوسی ئاسا و ئاڵۆزی کافکا و داستانەکانی بوون. ئەم شیفتەگیەش هەروەک خانمی مارتا دەریدەخات جێکەوتنی کافکا لە فەڕەنسا هەلسەرەتاوە بە هەڵسوکەوت و ئەنگیزگەلی نائەدەبی بارگاوی دەکرا. ئەو شێوەیە حاڵی بوونەی ئەوان لە کافکا شیاوی ئەنواع و ئەقسامی تەفسیر و لێکدانەوە بوو. هەموو جۆرە چەمک و سمبول و بیرۆکەی سەیر و سەمەری لێ هەڵدێنجێنرا. بەم شێوەیە تا دەستپێکردنی شەڕی جیهانی دووەم و تا 1939 کافکایەکی بێڕیشە و سورالیست پەینا بووە مەیدانی کە بە قەولی مارتا ڕووبا هەرچیەک بێت لەگەڵ کافکای ڕاستەقینەدا بێگانە بوو. لە ساڵەکانی شەڕی دووەمی جیهانیدا بەرهەمەکانی کافکا لە ئاستێکی بەرینتردا ڕژایەنێ و کۆمەڵگای پڕتەبوو تابی فەڕەنسەوە. لەو ساڵە دەوزەخیانەدا ترس و دڵڕاوەکەی شەڕ و لەناوچوون زینەکانی هەرچی زیاتر بۆ وەرگرتنی دنیای دڵا خورپەهێنەری کافکا ئامادەکرده بوو. نەوەی ترس لێنشبوو و هیوا لەدەستدا و کە ویشومەی مەرگ و لەناوچوون قورسایی خست بووە سەر ژیانیان، بەرهەمەکانی ئەم سوڵتانی تاریکی و پەیامبەری بێهیواییان بە چێژ و تامەزرۆیی و دەرکێکی نوێوە دەخوێندەوە. لە هەلومەرجێکدا کە بنکڕی ڕوانگە و بەرداشتە سورالیستەکان بە ئیلهام وەرگرتن لە فرۆید و یونگ هێشتا لە زینەکاندا دەژیا، میراتی ئەدەبی کافکا لە سەرەتای دەی 1940 بوو بە تاقیگەی نەزەری سێڕەوتی بەلای زۆرەوە نائەدەبی. لە پێشدا زۆربەی نووسەرانی کلێمی و کاتۆلیک دەستیاندایە گەلێک تەفسیر و تەعبیری ئاینی و تاجێگایەک چوونە پێش کە ڕواڵەتێکی ئاینیان بەخشیە کافکا و بە یەکێک لە لایەنگرانی یەهودیان لە قەڵەمدا. ئەمە لە حاڵێکدا بوو کە کافکا تەنیا لە ڕووی کۆنجکاییەوە سەرنجیدا بووە مەسەلە ئاینیەکان، چون بەرداشتی مفەسرینی یەهودی سەبارەت بە ئیدە و بەرهەمەکانی کافکا یەکدەست نەبوو. بۆ نمونە ڕووبە ڕۆبێر ڕۆشفۆ کافکای بە کافر و لاڕێبوویەکی چارە هەڵنەگردایە قەڵەم. لەو ڕووەوە کە هونەری کافکا بەرەو دنیایەکی ناواقعی ڕەتیاندرا بوو، بە ناچار هەڵسەنگاندنی بەرهەمەکانیشی بە پێوانەگەلی لەپێشدا ئامادەکرایی فەلسەفی ئەنجامی گرتوو، بە تەواوی چووە خزمەت چمگەلێکی وەک بە بڵیندایی گەشتن بوونێکی ئاوێتە بە دڵنیگەرانی پوچ یان بێهودە وەهی تر. یەکێک لە گرفتەکانی تر دیاردەیەکە کە مارت ڕۆبێر نەمیدنێ پەتای بەراورد، واتە شیکردنەوەی مەقولاتی جۆراوجۆری فەلسەفی لە ڕێگای داستانەکانی کافکا و هەڵسەنگاندنی هەر دەقێکی داستانی ئەو لەگەڵ بەرهەم و ئیدەی ئەندیشمەندانی هاوچەرخدا. بەم جۆرە نووسەرێکی کە لە بیرەوەریەکانی دادەنووسێ سەر تاسەری ژیانم ئەدەبیات داگیری کردووە، زۆر بەهاسانی لە بەستێنی ئەدەبیاتەوە ڕوانرایە مەیدانی فەلسەفەوە. ئاخرین ڕەوت یان سێومین گۆشەی ئەم سێ گۆشەیە کافکاشناسی ڕوانگەیەکی کۆمەڵناسانە بوو کە لە ڕوانگەی ڕەخنەی مارکسیستیەوە لەگەڵ هونەری کافکادا ڕوبەڕوو بووە. مەعزەل و کێشەی کافکا بوو بە یەکێک لە لایەنە سەرەکیەکانی دەمەتەقەی قەڵەمی ڕووناکبیران و لاپەڕەکانی گۆڤارگەلی وەک ئاکسیۆن و کریتی بۆ خۆی تەرخان کرد. شیاوی سەرنج ئەمەیە کە ڕەخنەگرانێکی بە ڕوانگەیەکی کەم و زۆر وەک یەک هەندێک جار بە ئاکامێکی تەواو پێچەوانەی یەکتر دەگەیشتن. ئەمەش ناکرێشتێکی جیا لە سەلماندنێکی دیکەی سروشتی ئەدەبی هونەرکەی کافا بێت. هەندێک لە ڕەخنەگەرانی بنیادگەرای چەپ کە باوەڕیان بە ڕەساڵەتی مێژووی ئەدەبیات لەبەرەو پێشبردنی خەباتی چینایەتیدا هەبوو، بە جەختکردنە سەر پێگەی وردە بورژوازی کافکا جەوهەر و ناوەڕۆکی بەرهەمەکانی ئەویان ڕاکردن لە خەباتی چینایەتی دەزانی و ئەویشیان بە نێونەری مەترسیداری ئەدەبیاتی ڕەش لە بەرامبەر ئەم ڕوانگە تەسک و داخراوەدا ڕەخنەگرانێک هەبوون باوەڕیان وابوو ئەم نووسەرە ماهیەتی لەخۆ بێگانەکەری ئوستورەگەلی کۆمەڵایەتی نوێ بە ڕەوشنترین شێوە ئاشکرا کردووە و پێکهاتەگەلی تەواوگەرا هاوشێوە ساز و کەسایەتی شکێنی کۆمەڵگای پیشەیی نوێ هەلاجی کردووە. بۆ ئەم گروپە لە ڕەخنەگەرانی چەپگەرا کافکا نووسەرێکی پێشرەو بە حساب دەهات کە سروشتی نامرۆڤانی نزامی سەرمایەداری بەباشی ناسیوە. لە پێداچوونەوەی ئەم جەدەلە گەرموبەرینەدا دەبێت بە تایبەتی ئاماژە بە دوو نووسراوەی بکرێت کە تەنیا سەردێڕەکانیان دەربڕی شدەتی ئەو جەدەلە ئەدەبیانەیە. وتاری پیێر فوشتری لەژێر ناونیشانی ئایا پێویستە کافکا بسووتێندرێت و وەڵامی ژێژبتای نووسەری ناودار پێی کافکا لە بەرامبەر ڕەخنەی کۆمونیستیدا.
ئەوەڕووناکە دەبێت بۆ ڕیشەیابی ئەم جەدەلانە ئاورێك لە بەستێنی تێکهەڵچوونەکانی نێوبزووتنەوەی چەپی فەرەنسا بدرێتەوە کە لەو ڕۆژگارەدا قەیرانێکی گشتگیر بەرۆکی پێگرتبوو قەیرانێکی کە لەلایەکەوە بۆ چەپی ڕێکخراو کارە ساتبار بوو چون شەپۆلەکانی گروپێکی گەورەی لە ڕووناکپیرانی نوێی ئەندیش لە حیزبی کۆمونیست دابڕی و گورزێکی توندی لە سیقە و ئێعتباری ئەمڕوتە سرەواند لەمڕۆکەدا زۆربەی شەرح و تەفسیر و داوەری ساڵەکانی 1960 کە سەبارەت بە مەوقولەی کافکاشناسی لە فەرەنسادا ڕەواجیان بوو و کاکەڵەی باسەکانی لەسەرەوە ئاماژەی پێکرا بە توندی کەوتنە ژێر گومانەوە لە ساڵەکانی دواتر زۆربەی ڕەخنەگرانی ئەدەبی دەورانی ڕابردوویاندا بەر ڕەخنە و پەردەیان لەسەر گەلێک لە هەڵە و لاڕێبوونەکان هەڵماڵی خانمی ڕوبێر کافکاشناسی ناودار و سەرپەرشتی نەشر و بڵاوکردنەوەی دەورەوەی تازەی بەرهەمەکانی کافکا بە زمانی فەرەنسا لەسەر ئەو باوەڕەیەکە بەرخوردی جددی لەگەڵ کافکا لە فەرەنسا تەنیا لە سەرەتای دەی 1960ەوە دەستی پێکردووە پەیامی کافکا سادق هیدایەت کە لە کۆتایی دەورەی ژیانی ئەدەبی خۆیدا بە توندی هۆگری دنیای کافکا ببوو و وەک ئاگاداری هێندێک لە قسە و باسەکانی پایەکانی لەمەڕ هەڵسەنگاندنی کافکا بوو دەیزانی نووسەرەکانی کافکا ناڕۆشنن و ئاگاشی لەوە بوو کە خوێندنەوەی دەخەکان هاسانە بەڵام شەرح و تەوزیحدانی دژوارە هیدایەت لە ساڵی 1933 پێشەکییەکی دوورودرێژی بوو بۆ داستانی گروپی مەحکومان نووسی کە کورتە داستانێکی کافکایە لە وەرگێڕانی حەسەن قایمەقامیان ئەم نووسینە وەک ئاخرین بەرهەمی چاپکراوی بە ئەژمار دێت کە دواتر بە شقلی کتێبچەیەک بڵاوکرایەوە لە ژێرناوی پەیامی کافکا هەروەک لە ناوی ئەم نووسینەوەیە دەردەکەوێت هیدایەت لەم بەرهەمەدا سەرەڕای ئاماژگەلێکی پڕش و بڵاو بە توخمگەلی ئەدەبی داستانەکانی کافکا زیاتر هەوڵی داوە دنیابینی و ڕوانگەی فەلسەفی نووسەری چێک لە پێچ و خەمی نووسراوەکانیدا بدۆزێتەوە بەو تەوزیحانەی لەسەرەوە درا دەبێت دەرکەوت بێت کە هەوڵی هیدایەت لەم مەیدانەدا هەرگیز ناتوانێت سەرکەوتنی تەواو بەدەستێنێت ئەوەی لە یەکەم نیگادا خۆی دەردەخات یەک ڕیشەبوون و گونجانی ئەم نووسراوەیە لەگەڵ کۆی بەرهەمەکانی سادق هیدایەت لێرەدا لەگەڵ هێندێک وتەدا ڕووبەڕووین وەک بنیادەم تاک و تەنیا و بێ پشتوپەنایە لەسەر زەوینێکی ناسازگاری گومناودا دەشێت کە زادگە و ژینگەی ئەوینە یان هەرکە هاتینە دنیا دەکەوینە بەرداوەری و سەرتاسری ژیانمان چەشنی لیزگەیەک لە خەون و خەیاڵی ئالۆسە و ئەم ڕستانە بەباشی دەتوانن بەشێک لە داستانێکی وەک کوندی کوێر واتە بوفی کوور یان ڕیساڵەیەکی وەک ئاوازەکانی خەیان بن ئەم بۆچوونەی محەممەد عەلی هوماین ڕاستەکە دەڵێ پەیامی کافکا وەسیەتنامەی خودی هیدایەتە و ئاخرین هەوڵیەتی بۆ دەست و پەنجە نەرمکردن لەگەڵ کێشمەکەشەکانی ژیانی لەم نووسراوەدا هیچ وشەیەکی بنەڕەتی نادۆزیتەوە کە لە کوندی کوێردا نەوترابێت جەبەرگرایەکی تیروتاری کە لێرەدا دەبیندرێت بەر لەوەی بۆ کافکا بگەڕێتەوە هەوێنی ڕوانینێکی ئیرانی تێزاوە کە لە تەفەکوری دەهری خاوەرزەمینیشدا ڕەگوڕیشەیەکی قوڵ و بەهێزی هەیە هیدایەت پێشتر لە پێشەیەکی کتێبێکدا ئاوازەکانی خەیامدا هۆگری و عەلاقەی خۆی پێنیشانداوە لە پەیامی کافکاشدا ڕاستەوخۆ ئاماژە بە کێشی مانەوەی و ئەندیشە دێرینەکانی هند و ئێرانی کراوە لە یەکەمین ڕوانین بە پەیامی کافکادا ڕەنگی تۆخی ئیگیستانیستالیستیەکەی بەزەقی لە چاو ئەدات بەڵام بە سەرنجدانی زیاتری هەڵسەنگاندنی لە دەقی بەرهەمەکانی هیدایەتدا بەوە دەگەین کە ئەم نووسراوە ڕیشەی لە خودی ڕوانگەکانی هیدایەتدایە و شتێکی زۆری لەم مەکتەبە نوێیە وەرنەگرتووە بۆ نمونە ئاشکرایە کە هیدایەت ئاشنایەتی لەگەڵ وتارەکەی ئالبێر کامۆدا هەبووە وا تەنانەت بە خودی ئوستورەی سیزیەفیش ئاماژەیەکی سەرەتایی دەکات بەڵام هیچ نێوێکی لە کامۆ وا بەرهەمەکەی نەهێناوە بە ئیحتمالی زۆر هۆیەکەشی ئەوە بێت کە سادق هیدایەت هەستی بە مەودایەکی بەرین لە نێوان خۆی و ئەفکاری کامۆدا دەکرد کە ئەوەش دەگەڕێتەوە بۆ جێگاوشۆنێکی دووگانەی هیدایەت وەک نووسەرێکی نوێی خوازی ئێرانی سادق هیدایەت باوەڕی بە دروستبوونی نووسەر بە واتای ئاسایی و ئیدیۆلۆژیکەکەی نەبوو بەم حاڵەشەوە بەردەوام نیگەرانی چارەنووسی سیاسی و کۆمەڵایەتی کۆمەڵگاکەی بوو لە یەکێک لە تاریکترین دەورەکانی ژیانی خۆیدا لە سەردەمی نزیک بە بڵاوکردنەوەی پەیامی کافکا بەداخەوەیە لەوەی کە ئیمپریالیستەکان وڵاتەکەیان لێکردوەتە زیندانێکی بەرین ڕەنگە بکرێ بڵێین خەڵک گرایی ئاتفی و کۆمەڵگا خۆشەویستی ڕۆمانتیکی هیدایەت قەڵەمەکەی ئەوی لە تەسلیم بوون بە زێنیەتی ئیگیستالیستی لە چەشنی کامۆییەکەی کە لازمەی هێندێک هەستکردن بە ئاسایش و ئارامیە گێڕاوەتەوە
هم لم هر لم ربازه و دکره شون پی روتی سیمی کافکا شناسیش برونی لنوسینکانی هدایت دا بدیب کن. صادق هدایت لپیامی کافکا دا برزو احترام و مهر و محبت و باستی کافکا ویان او کافکایی که خوی ناسی وی دکات و داکوکی دا دکات. او لو نوسری چک دا هاوریو دوستی که درد آشناو یک دلی دوزی بوا. هرچند فرانس کافکا بر لحشتگ عدیبه بو. نگرو نگبیرک بواتای باوکی. او به پیشوانی صادق داد سرنجی او توی نداوتا اندیشو روتا نا ادبی کانو لیان دور پرس بوا. Thank you.
تو قربان نه نامحرم نه غیاری شامم وانا حسرت لعلني ودم بدم جاري وسور وسيرة رنجي قناري أشكي شامم وانا حسرت لعلني ودم بدم جاري وسور وسيرة رش ماری چون کدوری او تنی اسم جوت رش ماری ام دلم و دیار مینی روی گلی یاری بلبلا سابو دایم نالو من بنام حقیا چون کمالو ما کجوبو دائما بلا عزیزان و بینرانی خوشویست بمشوی حتین کتایی برنامه امروشمن تا علقه یکی دیکی ام برنامه دا بیگ دگینوا بجیانی که پرلا کامرانی تندس فرین مالاوه.